خوشویستانی کورسات نیو سلاوتان لبه لگل هاوکارانم بیک و پانورامایی هم شوتان پیشکشکین. یچتی نشتیمانی کردستان و کهیزی چی سیاسی کاریگری سرساحی سیاسی عراق و رمی کردستان لاولی زدی دای با سر سرکردنی چشو قیرانکان موسا وک تایتلی سرچی سرزم چشکان و جان و گزرانی خلق خمی چی زدی یچتی ایواریم رو مکتبی سیاسی یچتی نشتیمانی کردستان بسروکاتی سروک بافل زلال طالبانی کوبوتو یچک لطوره هر سرچ یکان و گفتوگویان لسر پرسی موسا کردو که بتو اندرید که اما بکریت اولویتی تار سری چشکان و تیتر موسا نبیتا چشو ململانی سیاسی هروها پرسی امنی و پرسی یک ریزی نشتیمانی با تار سر کردنی چشکان و برسو کردنی هم سرشانی قواری هرمی کردستان و هم خلچی کردستانش زای مجرم شو لگل بریز سعدی احمد پیران دامی مکتبی سیاسی چتین اجتماعی کردستان گفته بود که کاک سعدی بخیر بی خیر در بی بیش کاک سعدی سپاس که اینجا ببرا من دوی امرو کو بنوت ها با مثلا امرو زور روش کانی تریج دبینی لهولیری ل مکتبی سیاسی دست کرکوک دست گرمیان اتی هشتا پیمان بلای گنزید نه من بس لقبم پیره دنیا بخون گنزم دنیا تام اندریش بیشتر کوتوبی لا کوبنوکی مکتبی سیاسی دست به بکنی شتی بریاری چی دا با پرسی موچا تا توی کانتان چی بو لسر مسئله موچا که خلق استمانجی نویا موچای منجی حوتی ور نگر تو جان و گزرانی خلق زور قرز ما ها زور سپاس لراستی دا مسئله موچا مسئله چی گرنگا و امتی دا گین که هاولاتی پروشا چکا هیچ کسی پتای بتی لا شریحه خواره و موچکه اون دا زور نیه که بشی دوسی مانگو که ایسا کش لا ناوراستی مانگی نوه مکتب کراوه تو منال رو بو مکتب جامتای دیوه قلمی دیوه دفتری دیوه و جلی تازه دیوه بو مکتب دو مانگی چه موچه ور نگیراوه ام خلکم جامتا و دفتر و قلم و هین بو چه بکره پراستی جنابی کاک بافلیش و اما همول یک من پروشی ام حالت این که بود باسه کم مسئله منال و مکتب و پیوستی کانی که بداخوا نهاتنی موچه و داوش نکردنی موچه تأثیری چی گوری کردو مسئله دوام اما بازارک من هیا و بازارا پیوندی روزانه با موچه که خلق شد بکره و زور کس هیا نوی رای اگه پرشی بو بی نوی رای بکری نازانی که موچه دیو که نه بو اوی توشی تنگجه چی دارایی نبه پارکه احتفاظ پیدا که اگر او ابو معنیوه خواندوکانی کالاکانی که این اویتی سرف نبه که سرف نبه اویش توشی قرز و فرز و نخوشی ده بی اما هموی به کوا کارساتی که رنگا چاوروان نکراو اما لا فتری رابردو دیاره بریار مندال سر اساسی اوی که اگر بودجه بو سه سال بریاری لسر بدین رنگ آسان تر بیه بو کاملگای نیونتوی پشتیوانی مهم که بو براو پیش بردن و درست کردنی یا بلین پیاده کردنی برنامه چی استراتیجی بو دوزنو هلیکار پیش خستنی ولاد لروی صناعی لروی اکنومی چون که بسال ایک بودجه او درست نبید و شش منگ مناخشه بودجه دکی بوی شش منگ ایشی پیو کنی بلام استا لسر دخوازی دوستکان من اوانه که اما دوامن لکردون اما لکوریای جنوبی و لهیچ ولات هشتر کمترنی اوان بون با پشتیوانی دنیا کمالگای نیرونتوی بون با پلنگکانی آبوری آزیای دور جنوب شرقی آسیا اما بون نبینه پلنگی چی کمک بچوکتر اما هموی پیوندی به وای اما خومن چیه که ام بارودوخی که لحره میکردستان هم نتبایی و نرهی ناو مالی کرد ریگر بود لبردم زیبه زی کردنی یاساکه و پیویست او یاسایی که در چو یاسایی که کمو کردی ده پیده کمو کردی ده مثلا یک لخالکانی که داری الانفاق فعلی انفاق فعلی داهنانه که لو پیش کراوه لزماني برز عيد العبادي وكرا انفاق فعلي كدلين الحريمي كردستان حسيه لبجابة
مقداری 12.6 12.6 کا بپی تیگیشتن و شکرنوی انفاق الفعلی لصد لصدی میزانی نیا بله چل لصدی میزانی زیادتر با هینی سیادی در روا مساری بله. سیادی در روا لو شهز لصدی دمینه یا کمتر لشهز لصد لوی 12.6 تید اوش بشی موچنک اوش بشی برادرانی تر بداخل لبر اوناکوشی بینی خومان و ماده 13 و اگر پارێزگایەك رازی نەبوو لەسەر یا تاخیر کرا یا تووشی مشکلەی مالی بوو دەبێ حکومەت ڕاستەوخۆ ئەویان پێگرنگ بوو ئەو مەسوول ئینفاقی فعلیان شی نەکردەوە مەعنای چییە لێدەگەی ئەوە وەکو هینە وەکو حکایەتێک هەیە کە برادەرێکی مەسیحی سالم کاکۆ بۆی جەڕامە وتی ئێمە سێ برایین لەگەر باوکم کۆنکانمان دەکرد باوکم تووڕە بوو بە برا بچووکەمی وتێتی وە من دەمێکە من ئێوەم فێری کۆنکان کردی خێر ئێستا دەبەنەوەتی بابە ئەوەندەی سەیری دەستی مە دەکەی سەیری دەستی خۆت بکەی کۆنکان نادۆڕن بەڵام ئەوەی برادەران خەریکی وەز ئێمە بوون و ناڕازیەکانی ئێمە بوون ئەگەر سەیری مەتنی بڕیارەکەیان بکردە یاساکەیان بکردە ئێمە تووشی ئەو مەزاقاتانە دەبووین بۆیە ئەمن تێدەگەم کە کاک فازڵ نەبی ئەو دەمێکە هاوارەکە دەرێ ئەو برادرانەی کە بەم کارە هەڵساون نەیانتوانێت بەباشی لە حەزمی مناوەرەکان بگەن چونکە یارە تیمی ئێمە لە هەرێمی کوردستان هەولی ئەو دووە بە پاریزە بە نقطە هەوڵدە قۆڵی ئەوان بابە ئەوان ویستیانە بە ئەگەرەکان قۆڵی ئێمە با بدەن ئەوان سەرکەوتوتر بوونی لە ئەگەرەکانی خۆیان ئەوە تووشی ئەو مزایقەی کردوون ئەمڕۆ گەیشتینە ئەو نەتیجەیە کە پارتی بە تەنها بڕوە خەریکی گلەیی بلێیەچێتی وێچێتی بە تەنها بڕوە خەریکی گلەیی بلە پارتی بەس دژمنەکانمان بە خۆمان خۆشەکەین ناگەینەی نەتیجەش دەبەغدا بۆیە باشترین شت ئەوەیە بۆی خەڵک لە هەرێمی کوردستان ناومێد نەبی جیرانەکانیشمان ئێمە بە جددی وەرگن وەڕێ بگرین لەو کۆمنتە بێ ناوەڕۆک بۆشانەی کە هەرمی کوردستان خەریکی ئاش بە تاڵەوە هەرمی کوردستان خەریکە وێران دەبێ و کۆتایی دێ وڵاتان سەحب دەکەنەوە ئەخوا بووە نیە لە لێواری بوو لە لێواری ئەوە بوو بۆیە پێم وایە ئەمە ئەگەر درەنجیش نەبی کاتی خۆیەتی چوونی بەڕێ سەرۆکی حکوومەتی هەرمی کوردستان لەگەر جێگری سەرۆکی حکوومەتی هەرمی کوردستان کاک مەسوول کاقوبات بۆ بەسەر پەرشتی تیمێک بۆ بەغدا وا گفتوگویان لەگە هەموو لایەنە سیاسیەکان لەگەڵ حکوومەت لەگە لایەنە پەیوەنددارەکان ئەنجامێکی باشی بووە بەیانی کۆبوونەوەی ئەنجومی وەزیران دەبێت وەزیرەکانی ئێمە ئەمڕۆ لە کۆبوونەوە ئامادە بوون کاک بافل ڕایسپاردن کە هەموو توانای خۆیان سەرف کرد چونکە ئەوەی کەلداوە دەکرێت ئێمە ڕەنگە ئێستا فریای ئەوە نەکەوین تعدیلی قانونەکە بکەین یا گۆڕانکاری بەسەر ئەو برگا ناڕێکانە دابێنین بەڵام ئێبێ بای ئەوە تێگەیشتن هەبێ لە بەغدا بۆ کارمەندان بۆ خانەنشینمان بۆ ئیشی ڕۆژانە و دەبی هەولی ئەوە بدەن لە هەر فۆرمێک سەرۆک بافڵ وەزیرەکانی ڕاستپاڕ ڕاستپاڕ کە دەبێ بەیانی لۆبیشی بۆ بکەن نەکرد هەموو هەوڵ و تەقەلا بدەن بۆ ئەوی چی پێویستە بۆ موچە نەدراوەکانی خەڵک لێرە هەوڵدەن ئەو مەسەلە چارەسەر کرد مشکلەیەکی ترکە هەبووە مشکلە لە ڕابردوودا دوو موچە دراوە بە ناوی مانجیازە و 12 ساڵی ڕابردوو حیساب کرا لەسەر ئەم ساڵ ئەوە شەر پێویستی بە ڕوونکردنەوە بۆ دیارە کاقوبات و ئەوانە ئەوان ڕوونکردوە ئەوی کە من لێرە پارەکە هات بۆ پێشتر بەێ ئێستا ئێمە ئەزانین ئەم پێکەوەیە لە بەغدا تاسیری هەبووە لە بازار لێرە خۆشکردنی دڵی موچەخۆر و هاوڵاتیان دۆستەکانمان لە دەرەوە و لە ناوەوە لە بەغداش بە هەیبەتێکتر سەیری هەرێمی کوردستان و پێگەکەی هەرمی کوردستان دەکرێت بۆ ئەم پێم وایە ڕێ بگرین لە سۆسیال میدیا لە ماڵپەڕە ژەنگاویەکان دەست پێەکەڵ جارێشکە ئەوە دەستکەوتی تەنهاهی فلانکەسە یا دەستکەوتی فلانکەسە ئەوە دەستکەوتی حکوومەتی هەرێمی کوردستانە بە پشتیوانی پارتی و یەچێتی بۆ گەیشتن بم ئەنجامە و کۆتایی هێنان بە کێشەی موچەی هاوڵاتی
بله زور باشه اوی که لنا کوبنوی مکتب سیاسی مادام وزیر کان هاتون و کاقوباد جلیوب و وک اندامش مکتب سیاسی بلام لیو کو زیگر سروش حکومت گشبین یک هکس بین لانی کم بشی او پاره بنر بقرزیش بیت مثلا بجوی ری او رون کنوانی که برس کاقوباد دایلوی و کاردانوی لانا سیاسی کان و جدی ورگرتنی بارودوخ لا هرمی کردستان تصور دکم گران کاری که ایجابی بسن هلویستی هم دابه لمسالی مقدارو پلکردن لنردن بله او اکره چی لسر بنیاد بندرید او پیک او یک اک سعدی اکره او لسر بنیاد بنید لده هاتو دا هولی او بدن او پیک او بردوان بیب و تنظیم علاقات خومن لگل عراق بشوی چی درست و هولی او بدین ایما لسنگردانه بین لیکتری چون که هنده چمک بکار هاد لو فتره لدجی حکمتی عراق هم پیما حکمتی عراق نا کره مقارنه بکره لگه حکمتی بعض و ایما بشه چین لو حکمتا من پیما لهمو کس فضلی درست کردنی ام حکمتا و حکمتی نوی عراق و ترمیمی وحده وطني عراقي دا قررته بو رحمة إخوائي لسربي ساروق مام جلالو وكاك مسعود أوانزو بلايان كرتسونا بغداد لقل لانا سياسي كان دو لانا سياسي عراقي كان بو دامزراني حكومة عراق بو يا من بيموايا قنجا أورد الصلاة دا بيلا بغداد أم موضوعي بيشمرقا موضوعي سياسة مدارة كان موضوعي مام جلال موضوعي كاك مسعود نادي دا بقري پیما لکم معلوماتی تی پیوسته کایلی بکری که مراجعه چی تاریخ که خوزور دلمه جزنی بیستو اشتیک ساله یعنی بله یعنی سی ساله اگده بی او ساله مراجعه بکر مانگ یک بو مانگونیو اگده بی لگرمی ناکوشکانی چتیو پارتی لدوانی چی برسته بی جناب دین مو که باس لوا کر نا پیوسته برادرانی پارتی کومل یک سکری سر تلویزیونی و مسئله پیزکان و آنه را بگری دخوی نکن با برین کان لیر ولوی پیش من به یک ریزی و تبایه و کوبر ریزیش تماشات بکرد که تاور روانی که آب و که هریمی کردستان کوتاهی پی به قاری هریمی کردستان کوتاهی پی به اما هریم من او کاتش باسی اوم کرد که اما هری کمان ت یکی تیس پارتی بهاو مقدسات خومنه زالک سایتی بی لتاریخ بی لمرحله تاریخی اگر یه چه بیوی ببی پرده اجازه بخوی بده برانبر بلاکی تر نما قولیب که کاردانوی ده بی بگو من اگر لیره دا یه چه تیه او بکا رتفع اللای پارتی و بی هرش بکره بو سر مقدسات او پارتی کنی یه چه تیه که یه رگا خوش دکه بو اگر پارتی اگر لکرکو گیا لحر زیک استهتار که به میجویی چه تین اجتماعی و هول تحریفی بکا تیده گی او ولامی ده بی و ولامکش خرابه بی من پیم و او یه چه تیه که نیه هیرش ده که بوسه سر کده ایتی پارتی مقدساتی پارتی بلکو او کادری پارتیه رگا خوش ده که بوشه بوی پیویسه اما تجربه چی دورو دریج من هیل نکوچی او غلطانی که لرابر دو کرا و پیوز نا که تکراری کنو فایده اینه ایما محکوم این باوی بایکو ایش بکن نا توان الٹرناتیب بایک تری پایکن حالی حاضر و من همیشه علیم هر اگر بحث من لسر حکومت ایچی هرمی یک گرتو یچی تی با تنها بیوی حکوم رانی بکن هر تا دیگل دروا پارتی بیای حکومت رانی بتنه کاره تا دیگر دیه بایه امید بستن با وی که یه چیزی ضعیب و چشی نه و خویه با یه چیزی اوه بیانی هر سال میتونم نهایتی او مانگ کنگره دگری لشش تو آب او بایه ریا بله تا دگری کنگره دگری اوی که استه او یک رزی کل نه یه چشی تنه است مثلا پرتوازی بریار تنه نه پرتوازی بریار مانی یک بریارید ولی همان کاتش دائما ایجلس پنای آورد که این بیگرتوی بچین ناو کنگره بیگرتویش داشتی. و او کنگره خو کوکر نویا سال سرکنی چه شکانی که لانجامی کنگره چهار بمان ماو تو
کنگریسوار کنگریسی سرکوتو نبود بتوانی استالیه چهار سری بکنی ولی همان که اتجا خومن آماده بکنی با هلبجردنکانی دهاتو به پی یاسا کارپیکراوکانی هلبجردن چلا با انجمنی پارزگاکان چه با پرلمانی کنیستن باش برز باز لوه کرد که اکسادی مثلا گیش با اوی که باز لوه کرد که قواری هرم کتایی پیده که جیش داخل ده به که امریکا در رواتو که افغانستان مالده سببی سرشی او چی بو؟ سببی سرشی؟ به امید بون لوه که چطی و پارتی دوتوان بلام اما تجربه چی؟ اما ناکوشی ناو خوی نبو؟ ناکوشی چطی پارتی اما یکم جاره ایما شر زور خیناوی من بوا بدا خوا ایما ماوی چی زور ناکوک بونه لگل یکتی بلام کات کاتو بحکمی وظیفه من اداره دانی ام هریما و نرایتی هری خلچی هریمی کردستان ملمان داوتا دانشتن به یک ولا سمیزه چی خروج سر سرکنی چه شکر من بلام اوی که جگه سرسرمان مادام ازانین ایما محکومین با اوی پیکو ایش بکین مادام ازانین که همو دستکوتکان من لو کاتو هاتو که به یک و ایش من کردو همو نقبتی و نسکوکان من هاتو که ایما لیک زیز بوینه بو تکراری دکینو او نمن بتنه خلق نتوانی او تیب گا پیویست ایما مراهن لسا او نکه اندوسی تقرینی دروزنانه بویده چی یه چیتی وزعی زور خراب ها یا پارتی وزعی زور خراب یه چیتی و پارتی دو مدرسن لحریم کردستان زور اشخاقات یان لیبوا گروپ و تزمعات بوا لدجیان بلا هم کسی هم سرکوتو نبوا ایما لرابردو دا خو کسی هم بقدر گوران به هز نبن گوران بیست پیز کرسی هنا بانیان؟ بله لیچیتی زیادتری هم. زیادتری هم. انجام کهی چی بود؟ باید تکرار کردن اوی ام نوعا ناکوچیانا با امیدی اوی لاکی تر تا بی کتایی پی بی اما خونه چی... بطایبت بو استا یچیتی... هر خونه چی خرابه. نه ما اعتزاز با تاریخ خو من دکی. حالا من دبی بلی کز معصوم نیا والکمالو لله. حالا من دبی حالا تیگیشتین من دبی بلام لوی که اما دبی تا سببی نسکوی که ایسا تاریخ که نتوان راز بینو اما لزو خوب رادران پارتی لامو که از باشه دا زنن اما دبی او هم زنو اماش بزنن پارتی که های با عرضوی اما نیا اماش که هین با عرضوی پارتی نیا دبی هولیش من ده یکتری بسرین او بله نمان توانی باواز بین لە تکرار کردو و محاوله من لە تکش ماندو بی من لە تکش ماندو بی اصلا من لە دیوی اسرحات بکا و لە همو کس او من لە تیمه لە همو کس مستحق تره بو اسرحات اگر سبون منا او دلیل که پیدراوی که در انزامی که یه چیتیو پارتی نه حکومتی هرم بیک و روش نبغدا نتیجه شو بدل خوش کرده بو اگر شاندک چوبا بجیا او دل خوش کرده بو نه خیر نه قلتری دکن نه کوچکانی قلتر دکن شاندک دچو لیان دپسی ادی برادرانی شیتی ولی غلطانی یا لیمان دپسی ادی برادرانی پارتی ولی غلطانی دوای است تنانت مثلا دکری اگر او یک گرتویی و تبعیه بر دوام بده تو اندری مثلا او همواری لسر انفاقی فعلی همواریش بکری تو یعنی لانی کم چشه متش بر دوام لانی برس یکیتی و پارتی دو هیزی سرکی و اساسی کس بزور نی خومن بریار من داوه که سیستمی که فرحزبی پرلمنتاری دیموکرات پیاده بکن بله فرحزبی لحزب زیادره بله استا لدوز زیادر من هیا ایگه ایما پی منوایا که ایما ری کوتین ایتر لعنا کند که پراویز دخین کاری چی خراب دکن کاری چی خراب دکن هر حزبو با اندازه خوی با پی پیوز خوی اتوانی دوری خوی برانی من پێم وایە یەکێ لە ئیشە هەرە باشەکانی کە یەکێتی و پارتی دەکەن ئەوەیە کە سەردانی هەموو لایەنە سیاسیەکان بکەن حکوومەت سەردانی هەموو لایەنە سیاسیەکان بکە لە نزیکەوە پێیان بڵێ کە چی دەکەن و بەتەمای چین و بەرنامەی لەگەڵ عێراق بەتەمای چین دڵنەوایەکی ئەم داتەوە بۆ ئەوەی ئەوانیش بە دەوری خۆیان لەگەڵ جەماوەری خۆیان لەگەڵ خەڵک تەئسیری خۆیان بنوێ زۆر باشە با تەوەری چیتر مەسەلەی ئەمنی بوو باسی نیگەرانەکانی ئێران و تورکیا کرا بە تایبەتەوەی کە سەرۆک بافڵس لەگەڵ شاندێک سەردانی ئێرانی کردووە
ام سردانانه ام باس کردن لسر اساسه بو هزمت رسیگ لسر هرمی کردوسانی که اکسابی؟ نه خیر، ما سنوره که درو درج من لگل کمار اسلامی ایران هست سنوره که درو درج من لگل توچه هست جغرافیه این کار نگوره و دولاته دوله لروشالاتی ناوراست دو هزی گوری چر هزکن لسر آسی منطقه و اما کنگره خومن ده گرین هلبجاردنی انجمنی پارزگاکان ده کین هلبجاردنی پرلمانی کردستان ده کین شانه نوستوکانی داعش استاخن هرشی املا اولامن لسره بوی پیویسته دمو دوی جیرانکن من تحقیق کینه و سردانی هم کین و داوای کومک و پشتیبانی زیاتری هم لیب کین لوی که هاری کاری ممکن لسرخستنی ام پروسه لیره و وکو جیران دیسان هولی او بدین که تیبگه چکا ایما پیمانوانیه پیمانوانیه ایما لجزیره ایچی جیران من نیو ایما لیره لسر لپی افریتی وی پیشت هولی او بدین که بپی تقالید نو دولتی کن علاقاتی خومن لگل جیران کنن رخ او مترسیانی باسکرا مثلا لشکر چشه که بید یعن مثلا نوزده من که دو مولات ایران داینا بو بو نه او پیوندی به امو کمتره او او اتفاقیه که لنوان ایران و عراق بله و هرمی کردستان بحکم حدودی درو دریجی لگل ایران دیگریتو پرشی ده پرید و اما لگل برایانی کردی ایران لو پیشی لگل ایران همیشه موضوعی بحث بود و همیشه حولی و دراوکا امانی کل ایران مفرزه ایگ نبن نو ایران شتیب کنو بگرنو حریم کردستان و همیشه اوانج احترامی او داوای حریم کردستانی انگرتو لا بدرجه های سنورکا اگر شتیشی و شتیشی نامدروز بود و اكيد الموضوع تمينتو سر بيوندي نيوان ايران وعراق ولقل ايماش قفتو قوبكن ايما جهاتي امني بدوادات شون دكا بو موضوع بزايني سار سر يكا بش بتشويك دبي بلام وكوتم ام ركوتنا لبيني دولات ايران وعراق نقل بيني هريب تا راديك سردانا كي سروك بافلو اي كردو هريمي كردستان لبرشي شريان ما ترسي بباريس؟ لا لا هري وكوتم سردانا كبو اونا بو سردانا كبو او بو كما قسالة قال يكين اما ام لسر كوي كو تشيشاكان لسر كوي تشيشاكان اما سنوركان من دبزندري سيادة من بريندار دكري هرشا من لي دكري لهمو لهاق لا ايران شو لاي تركياش او هرشانا لبر اسباب اسبابي فيما زور لزي خوينين بلام او هرشانا دكرين و اما دبیر سر او موضوع انا گفتو گوب کن و کو بپی او چهار چیوی که لگل عراق دا رکب تونست لباری ترکیه پیوندی چیتی لگل ترکیه چیان؟ اما لگل ترکیه پیشتری ترکیه حولی اوی دابو و سبر دوام هشتا گمارو اگل سر هری لسر او سنوری ایر دابنی پیما اما ترکیه لو حلوستی چی دروز نیه پیما دا بستنی یان بلین نهاتنی پیوندی آسمانی بین ترکیه و سلیمانی و مطار سلیمانی نهایت دنیا نیه او کرکوک بستر ریک او هولیر بستر ریک توانی پیو سفر که اما بو اما هلویسته بو هلویسته چی ندرسته و ترکیه لم موضوع لو هلویسته زحیه تقریر دروز تقریر درویکانی که بوی نسراوه و ام روزگار روزان آمادن من بین لهری می کردستان لیره تعقیب کنم زن لهری می کردستان ل سنوری برای چهتی نشتمانی چیه لذی ترکیه دو هم ل سنوری ترکیانی و خلق اگر بر با ترکیه هات شو بکلا هزی اپوزیسیونی ترکیه خوبه بس لیمان دنای به حدودی ایران و عراق داد رو اصلا بلای ایم دنای بایم من پیمای موضوع که تنها بو هرشه که و هرشه ایچی انشاءالله
لو پیوندیانی که کراوه لو سفره و لکوبنوکی بینی کاک قبات لگل لانزانی زیارکی برز حکام فیدان پیموه کمک خاوتر بوتوا و سردانکی کاک بافل لگل کاک قباتش بو انقره و دیتنی برپرسانده و تیشیان خصوصا سر حلوی سکانیان زنیاری کنیان و اما پیمانه زنیاری کنیان راست نیه. استا اگر او بلین که خالچ کردستان همیشه بزگل مسئله موتسه تاور رو بترسی لسر و هبو که هرمی کردستان رو بر روی مترسی و دیارتری مترسی استا که سعدی ها بیل سر هرمی کردستان چیه؟ که هرمی کردستان بوه اینه بخو او منی دنیا نیه استا لبینی جاروه لبینی مکسیکو ولاته گرتوکانی امریکا جاروه لبینی لو جنوب شرقي آسيا أنواع تهديد ومشاكل وتصعيد به بلام أول بيني ولاتان تاب برجواندي هيا فيوندي ولاتان لسا أساسي برجواندي كست عشق كست كنيا اه تاب برجواندي هيا ناكوشيش دروز دبيو حاليش دبيو وإيه مش عارف هيا مش لقى ولاتان جيران زاروية ناكوك دبين زاروية را خما إملاعاتي كسمان بو قبول نابي رنگ پیمان نخوش املاعات ببه بلام پیمان نخوش پیوندی کن من پیوندی چی خراب بی لگه زیره نکن من حول دین دبی تنظیم کن او پیوندی اما همان لگل کماری اسلامی ایران لگل کماری توچه پیوندی که لسا اساسی اساسی چی میجوی زگلویش اما لراب دودا بطایبتی لکور رو ملیون یکی آزاری نوتویک تو زنی چندین کس پناگیل ایران و پناگیل توچیا پیدا کردو یارمتی درن تو زنی هاری کار بون لسر دانانی انجرلک بو پارزگاری لآسمان لحریم کردستان و من پیموی امانه هموی پیویسه هرچتو لمرحله تاریخ خوی سیر بکری و اما این دو خیاریم کردستان و خرابی نه دو خیاریم کردستان با خرابی نارو و اما تفاهمات من دبیر لگل جیران کرد من بس اساسی برجواندی ها باشه امریکا و اروپا لسی زیادر لی امانی گران مثلا لسل مثلا آزادی بیرو را لسر مثلا دموکراسی نه آن نگران لسر و اما تا ایسا سر نکوتوین لمسلا یک خستنی هیزی پیش مرگو کردنی با هیزی چی ملی تا ایسا هیزی حزی بیا و نگران لسر اوی که زور جار اما حولی او دادن که یعنی اما اگر پیوندی من لگه ایران و ترکیه خوشش بیه بلان پیوندی من لگه عراق خراب بیه باردوخ ایما لعراق آلوستر دکا اما پیگه هرمی کردستان به هیز ده بیره کمالگای نیونتوی اگر پیوندی لگه عراق باش بیه لسر مسئله پیش مرگه اما سقفه چی سقفه چی دستوری عراق سقفه چی شرعیه بو هر دولامه لسر مسئله آزادی بیرون راه و مسئله مافکانی مرو و آن گرفتی آن لگل هرم نیه مسئله متابتی اروپی کان با طبیعی ما اندزار دوشت مشکل من هیم یکی کان او از اول لقوم من راضی نم پی من وای دبی روسیا و آمریکا و ایران و ترکیه و اروپا همه بین رکعت کن بلکو یعنی خود من آمده این بروی لگل یاد نیش و او دبی کوتای پی بین اما اگر پی اگر اما ایش من باهانه دی بچینه لعنت. اگر آوان ایشان به اما بدن، او پیوندی طبیعی نیوان ولاتانه. باشه. اگر باسی تبعیه کردید کرد و باسی او سقف شرعی عراق کرد که سعدی. مثلا لعراق نیتک هیا کبیه هرمی کردستان کوتای پی بینه تو معامله پاریس گای لقلب کاتو آوانه یا خود آوانی و اما خومنین او ناکوچانه. خومن. دستم. خومنین. اگر نه يعني أونيتها هي أبو آن لا أبو آن أونيتها أتورنا شتيك لخيالي شريحيك لنا وشيعة شريحيك لنا و سنة سنة بوتونيك لولاتاني دورو بار أواني كتشاشي كردان هي لولاتاكاني خوان أما هر هي بوي أجر إيما تعامل ما لقى أولاتان لسا أساسي أو بيكا هندي ناسيوناليستي نا آقا داوا دكا نتیجه خراب مان دبی بلام دنیا بلوی که اما دبی کاری بکنی لپیناوی تگیشتن لیک تگیشتنی مثالی 2000 و
23 است لە 1003 گۆڕانکاری گەورە ڕووی داوە لە دنیا لە مەجالی گواستنەوەی خەبەر و گواستنەوەی زانیاری. ئەگە پێمان وایە ئێمە توانین دیوارێکی بێدەنگی دروستکەین لە دەوری هەر وەکو زەمانی شەستەکانی مەسەلەی زوتنەوەی ڕزگاری خوازی گەلی کوردستان ئەو شتە ناتوانین ئێمە. بۆیە ئەو تەقالیدەی ئێمە دەمان بێ لەگەڵ پێکهاتەکان لەگەڵ چالاکەوانەکانی مجتمعی مەدەنی لەگەڵ ڕایی مخالف لەسەر سیاسی پێویستە ئەمە هیچ زندانیەکمان نەبی لە هەرێمی کوردستان لەسەر ئەساسی سیاسەت. پێویستە زندانەکانی ئێمە خاڵی بن لە خەڵکێک کە لەسەر ڕووی لەبەر سیاسەت گیراوە. زندانەکانی ئێمە ئەوانەی کە تاوانبارن لە ڕووی کۆمەڵایەتیەوە تا تێرۆریستەکانی داعش و قاعیدە تاوانبارەکانی زەمانی ڕژیم بەعز. غیری ئەوە حەق نیە لە سیستمی ئێمەدا بن. باش با ئەو چەمخولەکە باسی کۆنگرە بکەین. یەکێتی بەرەو کۆنگرە هەنگاو دەنێ وەکو خۆشت وتت جاران ساڵێک دوو ساڵ کەمپینی بۆ دەکرا و باس دەکرا و ئێوە چوونە کەرکووک و لە مەکتەبی سیاسی کەرکووک کۆمونەوەیەکتان کردو بڕیارتاندا لە هەولێریش سەرۆکی یەکێتی پێوتن بێگرتووی دەچین و بێگرتووی دێنێ دەرەوە بە دڵخۆشی دەچین و بە دڵخۆشی دێنێ دەرەوە. ئامادەکاریەکانی کۆنگرە بەچی گەیشت و کاسان؟ ئێمە هەیئەتێکمان هەیە ئەتا عادەتەن ئەو هەیئەتی سابتە دراساتە هەڵبژاردنە مەکتەبی ڕێخستنە لەگەڵ بەشی یاسایی ئەوانە کاری ئەوانە کە ئامادەسازی بۆ کۆنگرە بکەن ئەندامانی کۆنگرە و دابەشکردنی پرسیەکان ئەوە پێم وایە گەیشتە قۆناغی کۆتایی لە بەیانیەوە باوەڕکەم دەست پێ بکە قەراری کۆنفرانسوانە دەدا کۆنفرانسەکانی مەڵبەندەکان ئەوەی تریان ئێمە ئەم کۆنگرێمان کۆنگرێکە لە کاتی خۆی ئێمە 4 ساڵ بۆ دەبیت 10 ساڵ ڕاوەستی. ئێستا ئەو کۆنگرە گرنگ و بەلای کەمی گرنگە بۆ ئەوەی ئەو کێشە و سەرێشانەی کە لە ئەنجامی سەرنەکەوتنی کۆنگرەی 4 هاتبوو کۆتایی پێبین وە کۆنگرێکە لە کاتی خۆی دەگیرێ و یەکێتی بێتە سەر سکەیەکی دروست کاری خۆی بکاتن وە لە هەمان کاتیشدا بۆ دۆستەکان و بۆ نایارەکانیشمان بسەلمێنین کە یەکێتی هەردەم بیەوێ ئەتوانی هەڵسێتەوە بە قەدەر ئەوەی کە ئەرکەوتوتە سەشانی ئەوەندە توانایی هەیە. زەڕورەتی کۆنگرە بۆ خەڵکی کوردستان چیە؟ مەسەلەن کەسەکە یەکێتی نیە؟ مەسەلەن کۆنگرەیەکی پوخت و چوونە سەرسکەی یەکێتی؟ ئێمە لەو کۆنگرێ پێمان وایە کۆنگرەیەکی نەوعی دەبێ ببێ لە مەسەلەی سیستم دەبێ حزبی سیاسی دەوری چیە؟ ئیشی چیە؟ ئەگەر حزبی سیاسی تەنها بۆ کۆنگرێ و جەماعەتێک دین و جەماعەتێک دەگۆڕی دووسێ وەرەقا ئیمزا دەکا ئەگەر ئەوەیە بە پێمان وایە ئێستا ئێمە بە حکومی هەبوونی ئەو زانکۆ ئاهلیانە ساڵانە 56000 دەرچوومان هەیە لە کۆلێژی جیاچێ بەشێکی زۆری بێیشت. ئەگەر هەوڵی نەدەین سیستەمی سیاسی بگۆڕین لە ڕێگای پەیوەندی و پێکەوە ئیشکردنی کەرتی تایبەت و کەرتی گشتی ناتوانین چێشەکان چارەسەر بکەین. کەرتی تایبەت و کەرتی گشتی توان ئەو کاتە دەبی ئێمە سیستەمێکی بانکی و سیستەمێکی بیمەی دروست بۆ ئەوەی ئەو کەسەی کەلا کەرتی گشتی ئیشەکە وەکو ئەوە بێ ماف و ئایندەی وەکو ئەوە لە کەرتی تایبەت بکو کەرتی گشتی وەکو کەرتی گشتی ئەو کاتە خەڵک ناڵێ کاکە وڵای ەگە پارەکەشی کەمترە حکوومەت باشترە لەبەر ئەوەی حکوومەت داهاتوویە ئەگەر کەرتی تایبەتیش داهاتووی دەبێ. مەسەلەی دووەم ئێمە لە پەیوەندی لە مەسەلەی ئەمنی و چارەسەری کێشەکانی هاوڵاتیان لە گێڕانەوەی خەڵک بۆ سەر زەویزاری خۆیان جملەیەک لە مشکلەمان هەیە هێشتا لە ئەنجامی جێبەجێ نەکردنی دەستوری عێراق دەبی هەوری ئەوە بدەین کە ڕێگا و شوێن دروست پەیدا بکەین بۆ چارەسەرکردنی ئەو کێشانە لە ماددەی 130 ماددەکانی ترە مەجلیسی دووەمە سینات و جگەلەوەی شێمە مەسەلەی چارەسەرکردنی کێشە ئەمنیەکان و چارەسەرکردنی وەزعی هێزی پێشمەرگەیە وەکو بەشێک لە مەنزومەی دیفاعیەوە هەموو دەکەنە سیستم ئەمانە هەمووی ببێتە سیستم نەکەمە بین ئیمکانیەتێکی زۆر سەرفەکرێ
لهند دامزراوی نه ضروری رنگ کم کنه لزوز چشت هبی که پیمایه تا استا ما و تو به وظیفه وظیفه اینه تنها مصرفیه پیویست اوانه نمیده بله اما دکاری چوتی با البجار نکن چیه چوتی لخور راده بینیم چیه تنها البجار نی پرلمانی کردستان خواهی که تی مجموعه روشن بیر نیه بخار دهاتی با البجار نی دهاتو دابزه و این یک درست کرد چی پیدا کرد لیست یک درست کرد چه تی حزبی چی سیاسی عریق عمری او برای پنزاد سی نیو قرن و دامزراوی حزبی هیا کرتی هیا کمیتی هیا جمعوری هیا لو روزه که انتخابات دکری دست با کار دکر با انتخابات دهاتو من پیما غدر لیا حزبی چی با وکوی چی تی تناند لپارتیش خلق پرسی اره آمادن بو حلو جاردن ده بی همیشه آماده بی همون روز آماده بی بوالو شد بایم پیمایا یه چه تیکن پیویز ناکه مترسیانه بیلی حلو شدن و او بارو دوخی کل کرکو روی دا زور زیگاتی روی دا بشه چی زور لیه چه تیکن یه اونده تورا کردو اوی نیازیش اینه بو بسته سر صندوق اصاده چی دنگه دا من پیمایا امیدی چی باشه زور باشه دو پیامت با یه چه تیکن و با خلچ کردستان چی برس که سادی من پێم وایە بڕوایان هەبی بە یەکێتەکەی خۆیان و دڵنیام لەوەی کە یەکێتی هەم بێهەڵە نییە سەرکردایەتی یەکێتیش بێهەڵە نییە بۆیە و خەڵکیش لە ماڵی خۆشی خەڵک هەیە ناو عایلەیەکی هەڵە هەیە بەڵام ناکرێ ئێمە پێمان وابی تەنزیماتی سیاسی لەسەر هەڵە دروست بەر نا هەبوونی حیزبی سیاسی مرحله ایش پیش کوتو تره لنبونی حزب سیاسی هبونی پرلمان و حکومت زور کس پیوه او حکومت ها بوسی ها یا زور زر بیلی و دکاتو والله صدام باشترم اما بی زوقی ها گلی هیا کمو کری هیا بلا صدام چی باشترم او منالکانی لقادسه صدام لجنوب و نید زنی ماون یا نماون روزانه خلق دا کجرا دا هاتن پاره فیشک کشن ل صاحبی میتکه دستان دو دوال وکو زمانی بلال حبشی دوال کدیل باگ بدن بوی خلب جیلی نوی یک روزنامه و گوار نبو او روح صدان و این گوار گوار و کانال و رادیو هی خلق با ارزو خوی رخنه دا گریب کتش ناری مالده چه یعنی اگر او فرق نابینی ای چلی بکن بله زور زور سپاس با برای سعدی احمد پیلان در مکتب سیاسی چوتی نشیمانی کردستان سواز بود در فتح زور سپاس بینرانی خوشویز لگل آوکارانم بیکو پانوراما بان پیشکش کردن و شمانتی خواهی گوره بن خواهتان